ئازاد محەممەد جوتیارێکی نمونەی خەڵکی سنووری پارێزگای هەڵەبجەی شەهیدە و ماوەی 35 ساڵە بە کاری کشتوکاڵیەوە سەرقاڵە. ئەو جوتیارە خاوەنی 16 خانووی پلاستیکی و 12 دۆنم زەوی کشتوکاڵیە. تەقریبەن لە 8 دۆنم عەرزە من 28 بۆ 39 بەرووم ئەناژم و زۆریەکەشی خەریکی هەنارم. ئەو بەیتە پلاستیکیانە کە هەمە 200 بۆ 250 تەن خەیارە خەمە بازاڕۆ و 400 تەن هەنار بەزدا ئەنێم لە بەیتی پلاستیکیە نایەڵم خراپێ. ئەوە تەقریبەن 4 دانە مانگ 400 تەنم دانە ناو بەیتی پلاستیکیە، نەمێژ نەبووشک بێت و نەخراپیش بێ. تەقریبەن 1000 بۆ 1500 تەن هەناری ژەخەمە بازاڕۆ. ئەو جوتیارە نمونەی هەرێمی کوردستان لەسەر داوای بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی گەرمیان هاتۆتە دەڤەرە بۆ ئەوەی ڕێنمایی بە جوتیاران بدا. بەڕێوەبەری گشتی کشتوکاڵی گەرمیانیش باستەوە دەکا بەرزبوونەوەی پلەی گەرمای ناوچەکەیان ساڵ بە ساڵ وا دەکا کە جوتیارانی دەڤەرەکەیان پێویستیان بەوە هەبێ کە جوتیارانی نمونەی ناوچەکانی تری هەرێمی کوردستان ڕێنماییان پێ بدەن. من شادی خان داوای لێکردم کە ئایا ئەو ڕێنمایانی لەسەر باغداری حەزەکەم بڵاوی کەمەوە لێرەش. ئێمە کەشوهەوامان گەرمی کردووە، ئەبێ فاسیلی درەختەکانمان بینی درەختەمان کەم کەینەوە و هەڵپاچینمان کۆمەڵی هەڵپاچینمان خراپە، ئەو هەڵپاچینانە واز لێبێنین. لەبەرەوەی ئەو بەرووومانی کە لە عەرزۆ نزیکن و ئەو چەتریانە نەبڕین، ئەگە بڕیمان ئەو کاچیە بێ بەرووومان نابێ. جا منیش نەگووکو جوتیارێکی نمونەی من وەکو شاگردێکی ئەم دەڤەرە یا وەکو شاگردێکی ئەم جوتیاران هاتوومەتێرە ئەوەی کە پێم بکرێبی بەخشم بە منتیق. ئێستا ئێمە سوودمان وەرگرتووە لە ڕێنمایی جوتیاری تر و جوتیاری ئێمەش لەگەڵ جوتیارەکانی شوێنی ترە ناوچەکانی تری هەرێمی کورسانە بەردەوام لە گفتوگۆیان بۆ تازەگەری بۆ ناوچەکە. بەتایبەت دوایەوەی کە ناوچەکی گەرمیان ئێستا ساڵانە بەرەو ئەوەچێکە پلەی گەرمان زۆر بەرزتر بۆتەوە، بۆ پێویستەکە جوتیار ڕوو هەوڵدا بۆ ئەوەی چارەسەر بۆ ئەو گەرمایە دروستکات بۆ ئەوەی کاریگەری نەبێ بۆ سەر بەرهەمەکانی. ئەو جوتیارە نمونەی هەرێمی کوردستان بە پێویستی زانی کە حکوومەتی هەرێمی کوردستان بایەخ بە کەرتی کشتوکاڵ بدا. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.